کچی گاور دڵی بردم عاشقی بووم و پیری کردم کچی گاور دڵی بردم عاشقی بووم و پیری کردم تازە دنیای من وایە من بریندارێ مەوتابیبێم تازە دنیای من وایە من بریندارێ مەوتابیبێم. حەمە گیان گیانم حەمە قوربانی. بێی تۆ بارم خەمە. لێ گەڕێ بۆ جارەکی دی پیچەک پرۆڤەی بکە حازری کە بۆ جارەکی دی دێی مۆفەقی زۆر بەخێر بێی بەخێر بێی. چیان پێ وتی؟ وەڵای تیان هەوڵ بە بۆ جارێکی تر پڕۆڤەت زیاتر پێویستە. باشە من سەیرتەکەم ئەکتیڤی و هەوڵەدەیتەوە وایە؟ ئەکید ئەی چۆن. زۆرم حاوی لە دوایا داو سایە لەسەر ڕانی تایاک و بەیانی نایا زەنینێ یارەکەی مەیەن بێوایە فابوو سایە لەسەر ڕانی تایاک و بەیانی بەیان بە میوانی نایا زەنینێ. داوای لێبوردن لێ ئەکەین بۆ جارێکی کە بۆ جارێکی تر ئینشاڵڵا خۆت باش سەلامەت دەکەین.